پێش ئەوەی کە بچمە سەر الممیعە، هەندێک جار لە هەندێک شوێن خوێندمەتەوە ئەو کەسانەی کە خەریکی تەبدیع و تەکفیر ئەبن کە ئەهلیش نین بۆ تەکفیر و تەبدیع، مەبەستم ئەوانەن کە ئەهل نین، ئەگینا بفضل اللە ئەهلی علم ئەوانەی کە لەسەر مەنهەجی ئەهلی علم ئەچن، ئەهلی علمی سەلەفی، تەکفیریش ئەزانن و ضابطی تەکفیریش ئەزانن و ضابطی تەبدیعیش ئەزانن، ئەمما کەسانێک کە یەعنی ساحێبی ئەو سنعەتە نین، چوار سیفەت بەدی ئەکەی تیایانە، لای خۆتان بینوسن بۆی ئەوەتان بەسەر نەیە. یەکەم، احتقار الآخرین، احتقار الآخرین. یەعنی لەگەڵ بەرامبەرەکەیا مامەڵە ئەکات سوکایەتی بە بەرامبەرەکەی ئەکات بەرامبەرەکەی موخالیفەکەی بە کەم ئەزانێ. دووەم، عدم التثبت، عدم التثبت، لەوانەیە شتێک بە ئەڵێ تۆ فڵانە شتت وتووە وا دوتووە، وتیان تۆ وا دوتووە، لەوانەیە وا بڵێی تۆ. لە ناو قەوسێکا عدم التثبت بنووسە بل الکذب، هەندێ جار شتێکی بۆ هەڵەبەسێ لەوانەیە کرد درۆ، ئەگەر درۆیەکی صەریحیش نەبێ خۆ ئەوە بەسە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ کفی بالمرء کذبا ان یحدث بکل ما سمع، ئەڵێن وا دوتووە بابە نەموتووە وتوتە ئیلا بەسەریەوە ئیسباتی ئەکات. کەوابوو خاڵی دووەم عدم التثبت، زۆربەی ئەوانەی کە ئەهلی ئەم سنعەتە نین ئەم سیفەتانەیان تیایە. سێیەم سرعة الإجابة، سرعة الإجابة، قسەی لەگەڵ ئەکەی بۆی بەحسی لەگەڵا بکەی نایەڵێ قسەکە بکەی، نایەڵێ ئیستدلال بکەی، نایەڵێ فێری کەی، نایەڵێ سوودی پێ بگەیەنی، نایەڵێ دەستی بگری، بڵێم کاکە بێسە کاکە دانیشە بەس گوێ گرە، سبحان اللە هەڵەچێ یەکسەر وەڵام ئەداتەوە. چوارەم بذیء اللسان، زمانی زبرە، زمانی زبرە ئەحکام لە زمانی ئەبارێت. کاکە لە مەجلیسێکا لە دوو مەجلیسە سێ مەجلیسە دانیشە با بەیەکەوە فێرم کە تێم گەیەنە کاکە هەردوو چاوت ماچەکەم دەستت ماچەکەم کاکە وەڵای هەتا مردن مەمنونتم بەڵام سەیرەکەی ئەلفاظی ڕەق و وشک و ئەحکام و ئەوانە. بۆیە ئەم چوار سیفەتە لە مطالعات و شتە بینیمە، خوا جزای ئەوە بداتەوە کە ئەم شتانە بڵاوەکاتە بینیمە.